ئیوای هەشت منداڵی ڕیز کردووە، عائیلەی هەموو ڕیز کردووە، لەسەریان ڕاوەستا دەڵێ الحمدللە، خوایە سوپاس و ستایش بۆ تۆ. لە بەرامبەر هێڕش و پەلامارەکانی قەوارەی زایۆنی، مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری گردبوونەوەی پشتیوانی بۆ دانیشتوانی غەززە ڕێکخست. خەڵکی سۆرانیش بە جۆش و خرۆشەوە بەشداریان لە گربوونەوەکەدا کرد و دەڵێن، پێویستە هێندەی لە تواناماندا بێت هاوکار بین بۆ خەڵکی لێقەوماوی غەززە، چ بە گردبوونەوە و ناڕەزایی بێت یاخود بە دوعاکردن یان بە ماڵ و سامان. ئەوەی کە ئێستا ئەو گردبوونەوەی کە کردیتمان ئەو وتاردان و کۆڕ و سمیناری کە ئێستا هەیە یەکە لە ئەرکەکان کە جێبەجێ ئەکەین بەرامبەر ئەو حەق و واجبەیە کە لەسەر شانمانە بەرامبەر برایانمان لە غەززە. خاڵێکی دیکە هەموو هاوڕاین لەسەر ئەوەی کە چەکە بەهێزەکەمان کە ئێستا ئەتوانین بەکاری بینن وەکو یارمەتیدان بۆ برایانمان لە غەززە، دوعاکردن و پاڕانەوە لە خوای گەورە کە سەر کەوتنیان بە نسیب بکا ئەهلی غەزە ڕزگار بکا. ئێمەی موسڵمان دەبی بە دڵ و بە گیان لەگەڵ موسڵمانانی غەزەدا بین، ئەگەر پێمان نەکرێت لەوێن دەربین ئەتوانین دوعای خێریان لێ بکەین. موسڵمانان وەکو یەک جەستە وان، بۆیە لە هەر شوێنێک ئەو جەستەیە تووشی ناڕحەتی بێت هەمووان ئازاری پێوە دەچێژن، هەر ئەمەش وایکردووە موسڵمانانی کورد کە خۆیان زوڵمی زۆریان بەدەست زۆردارانەوە چەشتووە هاوخەم و هاوهەڵوێست بن لەگەڵ خەڵکی مەزڵومی غەززە و داوای وەستانی کارە وەحشیگەرانەکانی قەوارەی زایۆنی بکەن. و ئێمەش وەکو موسڵمان و وەکو کورد ناڕەزایەتی خۆمان دەربڕی و پشتیوانی خۆمان دەربڕی بەرامبەر بۆ ئەو برا ئەو خوشک و برایانەمان لە غەززە. پێویستە ئێمە هاوخەم و هاوهەڵوێست بین لەگەڵ برانە، دوعای خێریان بۆ بکەین بە پارە، بە هاوکاری، بە شتەک، با هەر هیچ نەبی بە دوعای خێر. زەرورە خۆم و ماڵ و منداڵەکەمان ئاگادار بکەن و کە پاڵپشتی مەزلومان بکەین، دژی زاڵمان بین. من بە برا و خوشکە موسڵمانەکانم ئەرێم لە ئەڵێم لە فەلەستین ئێوە بە تەنها نین ئێمەتان لەگەڵدایە ڕاستە ئێمە بە چەک و بە جەستە لەگەڵتان نین بەڵام دڵنیا بن ئێمە بە دڵ بە دوحا لەگەڵتانین بۆ ئەوەی سەر بکەون ان شاء اللە. ربی خودایە جولەکە لەناو ببەیت یاڕەبی خوایە صهیونیەت لەناو ببەیت اللهم انا نجعلک فی نحورهم ونعوذ بک من شرورهم اللهم لا تجعل لهم رایە ولا لا تجعل لهم رایە یا رب العالمین اللهم لا تحقق لهم غایە لا لا ترفع لهم رایە اللهم ارنا فیهم عجائب قدرتک یا رب العالمین خوایە قودرەتی ئەوانت پیشانی ئێمەدا قودرەتی خۆت پیشانی ئەوان و ئێمەش بدەی بزانین چۆن چیان بەسەر دێ ئەوانەی دوژمنایەتی دینی تۆ ئەکەن. ئەگەرچی هەردوو مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری و یەکگرتووی ئیسلامی داوای مۆڵەتیان کرد بۆ ئەوەی گربوونەوەیەکی جەماوەری بکەن لە گۆڕەپانێکی شاری سۆران بۆ هاوسۆزی و هاوخەمی بۆ خەڵکی لێقەوماوی غەززە، بەڵام لەلایەن دەستەڵاتدارانی شارەکەوە ڕێگەیان پێنەدرا. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.